لەگەڵ گۆرانی بێژێکین کەساڵەکان نانتوانی کۆنی بکەن بەڵام غەمباریان کرد نانتوانی ماندووی بکات کەچی هەناسە ساردی کرد و هەر لەبەرەوە شەخاڵی لە کۆتایی ئەزموونی کارکردندانا ئەو هونەرمەندە شیلان عوسمانە زۆر خۆشحاڵم بۆ یەکەم جارە نزیکەوە لەگەڵ تادانیشم خاتوو شیلان ئەواڵێک بڵاو بوو بۆوانەیە کە وازی لە کاری گۆرانی وتن هێناوە ئەمە ڕاستە بەڵێ بە دڵنیاییەوە وازم لە کاری هونەری هێنا و ئەخیر بەرهەمیشم بەرهەمی کۆچ بوو کە تۆمارمان کرد ئەوە دواتر لە دوای ئەوە شەوانێ بەرهەمێکی ترم تۆمار کردووە لەبەروی کە زۆر زۆر موزیسیانەکان ماندوو بوونتیایە کاری زۆر جوانیان بۆ کردووم زۆر سوپاسی ستودیۆی گروپی لوڕ ئەکەم کاگنزار زێوی کە زۆر ماندوو بووە لەگەڵما بە حکومی ئەوی کە ئەوان زۆر ماندوو بوون پێم خۆش بوو ئەو بەرهەمە وەلانە نیم پێتنەوتم هۆکار چی بوو کە بەیەکجاری وازت هێنا بۆ کاری سەرەکی ئەگەڕێنمەوە بۆ ئەوەی کە هونەری کوردی لە ئێستاە زۆر لە ئاستێکی نزمایە لێرە و لەوێ دڵشکاوی و ڕەنجانی هونەرمەندانمان بیستووە بەڵام نەک بۆ ئەندازی واز لە هونەر بێنێ بۆ نەمای توانیت دەستی گەنجەکان بگریت هاوکاریان بکەیت وڵای کاکشڤەنگەر من هاوکاری هونەرمەند زۆر بووم هاوکاری ئەو گەنجانە زۆر بووم لەوانەیە قسەم زۆر بۆ هەندێکیشیان کردبێ ناڵم هەمووییان قسەم زۆر بۆ هەندێکیان کردبێ بەڵام احتیمالی هەیە وەریان نەگرتبێ ئەو قسەیە ئێستا من بۆ نمونە لێرەوە بە من وتراوە شیلان عوسمانی کۆن فۆلکلۆر کۆن ئیتر ئەوە کۆتایی پێها و با بچینە تازەگەریەوە با بچینە من ناڵێم نەچنە تازەگەریەوانێ بەڵام ڕای من لەگەڵ ئەو ڕای ئەوانانیە کە بچن بەرهەمی فارسی و تورکی و یۆنانی و عەرەبی و ئەوانە بێنن بیکەن بە کوردی و بیڵێنەوانێ خۆ ئەشبێ ئەنی بۆچینە ئەوە شکەن بەڵام بەڕاستی ئێستا هونەری ئێمە وای لێ هاتووە بۆ بە هونەری بێگانە ئەیکەن بە کوردی و ئەیڵێنەوە وتویانە هونەر و هونەرمەندایەتی لە نەوجینەکاندا شاراوەیە باشە کێ لە خێزانەکەی ئێوە ئاوێزانی هونەر بووە هاوشێوەی تۆ بەڵێ من خانەوادەکەم هونەری نەبوون بەڵام هونەر دۆست بوون خوشکێکم ڕەسام بوو شەهێن خانی خوشکم خوشکەورەکەم دەستی ڕەسمی هەبوو چەندین پێشانگاشی کردەوە لەو کاتەیە تەوان هەر ئەوە بوو کە وای لێ کردم کە من دەستکەم بە کاری هونەری تەوان من لە نەو چوارەوانێ لە کاری هونەریەم نەو چوار بۆ نەو پێنج تەنانە تا نەو شەشیش من کۆرس بووم لە نەو شەشا لەسەر مەسرح گۆرانی موت یعنی یەکەم گۆرانیم کەوت بە بەرهەمێکی هونەرمەند برهان مەجید دەستم پێکرد لە چاوی پڕ لە نازە دوا دیارە چاوی پڕ لە نازە دوا دیارە شێوێنێ عەزیزم من دیارە کاری هونەری لەو کاتەیە ئاسان و باشتر و خۆشتر و یاخود ئێستا کاک شڤەنگیان کاری هونەری بەڕای من لەو کاتە زۆر خۆشتر بوو زۆر ئاسانتر بوو بۆ ئێمە بۆ ئێمە ئاسانیەکەی لە چیا بوو من ئەم بەرهەمانەم تۆمار کردووە کاسێت یەکم تۆمار کرد تەوان سیدی نەبوو ئەو کاتە تەوان کاسێت بوو من ئەو کاسێتم تۆمار کرد ئەو کاتە هەشت بەرهەمی لە خۆ گرت ئەو کاسێتە تەوان هەر هەشتی چەند مۆزیسیان بوون هەمووی لە ستودیۆیەکە دانیشتوون وەکو سەر مەسرح مۆسیقایان لێیاوە و من گۆرانیەکەم وتو تۆمارمان کردووە بەو شێوەیەش دەرچووە کە ئێستاش کۆن نابن بەڵام ئێستا بەڕاستی ئەڵێم یعنی ئێستا بۆ یەکێکی وەکو ئێمە زۆر سەختە من سەیرم لە بەعزە هونەرمەندێکە کە ئەڵێ ئەمڕۆ گۆرانیەکی وت هەفتەیەکی تر سەرەکەی گۆرانیی تازی تر دەرەکە بڕواتان هەبێ من هەتا ئەو بەرهەمەم تۆمار کردووە ساڵێکی پێچووە ئەو کۆچەی کە باسی یەکەم کۆچت کرد لەم شارەدا بەتەنیایی بەجێ دێشتم باشە باسی کۆنمان کرد تۆ هیچ پەیوەندیەکت لەگەڵ خاتوو ئەمل ماوە یەکتر دەبینن ئێستا من پەیوەندی لەگەڵ هونەرمەندی خۆشەویست ئەمەل خانە هەیە ئەمەل سەعید کوردە لێرە ڕێز و خۆشەویستیم هەیە بۆی بۆ خاتوو ئەمەل زۆر جاری زۆر بەی ڕۆژ و شەو یعنی زۆر جار قسە ئەکەین بێ یەکەوانیە زۆر جار لەسەر بەرهەم قسە ئەکەین حتا پێشی ناخۆش بوو کە من وازم لە کاری هونەری هێناوە هەتانی بەلایانی سوبەتەوەتی کچێ وازمە هێنەوە ماکە ئێمە لە کێکەوە گۆرانی هەڵین زۆر زۆری